بە هۆکاری ئەوەی لەلایەن بازرگانانەوە ڕێگریان لێدەکرێت کاری خۆیان بکەن، ئەمڕۆ ژمارەیەک لە شۆفێرانی مەرزی پشتە سەردانی سەندیکای کرێکارانیان کردوو. سکاڵای خۆیان گەیاندە ئەو سەندیکایە. ئێمە شۆفێری مەرزی پشتین، وەکو بم بێکاریە چەند ڕۆژێک، ئێمە هەر لە ماڵەوە هیچ هیچی شوکارێکمان نییە و ویست و مانەی تر هەر وەکو مەرزەکانی تر کە خەتممان هەبێت و بتوانی ڕێی مەرز تقریبەن 35 سایەقی بێخەت هەین لە مەرزی پشتە لە مەوبەریش پێشی ئەم شەڕی داعشە هەتا وەکو شەڕی داعش نەهات و ئێمە هەتا حەدی هەر پێڕازی بووین و ئیشەکەمان باش بوو. بەڵامی ساتێ ئەم تاجرانە یەکی هەژنەوە دەسیارییان سندە دایکی دەسیارێ خۆیانێنەیە چوار تاجرن پێنج تاجرن تقریبان احتلالی وەزعەکەیان کردو ئێمەی فەقیر و فەقرایش بۆ خۆمان بێ ئیش و کار مای نەسوە لە ماڵە و تووشی قەیران و سەرێشە و نەهامەتی بووین لە ماڵە. ئێمە لە مایەکە مەسەرەن دوو کاروانمانەکەوی ئەوان خۆیان سیارەکانیان هەموو ڕۆژێ باربارەکە چوونە سیارەکان خۆیانیان فرۆشتووە لە مەرزەکەی ترا هاتوون لێ سیارەیان سندوو ئێمەش پێشتر هەلێ ئیشمان کردە ئیستا ئێمەش ڕێگە و بانە دەین پارەی ڕێگە و بانە دەین پارەی مرورە دەین زەری بە ئەدەین بەناوەکو لە مایەکە دوو کاروان و سێ کاروان و ئیترەوە وای لێمان کردی هاتینە بۆ سندیگا ئێمەش سندیگا بە مەرجعی خۆمان نەزانین دیفاعێکمان لێ بکا و تەنزیمێک ئیشەکەمان بۆ بکات. بەرپرسی تایبەتمەندی کرێکارانی حزبی شیووی کوردستان کە ئەوکات ئەندامی سەندیکای کرێکاران لقی گرمیانە بەڵێن بەو شۆفێرانە دەدا کە بە دواداچوونی جددی دەکەن بۆ چاسەرکردنی گرفتەکانیان. کۆمەڵی خەڵکەیە سیارەی خۆیان خسۆتە خەتۆ سارەکان ئەمانیان بێبەش کردووە لەو کاری کە لە مەرزی پشتە هەیە. ئێمەش بە جددی بە دواداچوونەکەین و هەوڵەدەین بە شێوەیەکی ڕێکوپێک و بە شێوەی یاسایی ئیشەکەیان بۆ جێبەجێ بکەین. شۆفێرانی مەرزی پشتە کاو سنوورە لە نێوان سنووری دارەی گرمیان و پارێزگای هەڵەبجە کە دەکوێتە سنووری شارەدەی بەمەوە چاوی ئومێدیان بڕیۆتە سەندیکای کرێکاران و بەرپرسانی گرمیان و هەڵەبجەش بۆ ئەوەی گرفتەکەیان چارەسەر بکا و چیتر ڕێگەیان پێبدرێت کاری خۆیان بکەن و هاوکات بازرگانان ئۆتۆمبیلی خۆیان نەخەنە هێڵەکانەوە. ئاخۆ حکوومەت لە سنووری هەڵەبجە و گرمیان سەندیکای کرێکاران کاری جدیان بۆ دەکا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.